چوارە پانزەی شەش دەست دەکات بە وردبینیکردنی ناوی ئەو کەسانەی کە مانگانە هاوکاری لە تۆڕی چاودێری کۆمەڵایەتی وەردەگرن. بە پێی وتەی سەرۆکی لیژنەی مافی مرۆڤ لە ئەنجومەنی پارێزگای کەرکووکیش، مەبەست لە هەڵمەتەکە بەرچاوڕوونی زیاترە سەبارەت بەو کەسانەی بە پێی قانون سوودمەند دەبن لە هاوکاریەکە و ئاخۆشایانی ئەوەن هاوکاریەکەوە وەردەگرن یاخود نا، هۆدانانی کەسانی شایستە لە شوێنان. لە پارێزگای کەرکووک زیاتر لە 17000 هاوڵاتی بە هاوکاری مانگانەی 50 تا 120000 بۆ هەر خێزانێک لە تۆڕی چاودێری کۆمەڵایەتی سوودمەندن کە خۆی لە 5000 بێکار و 8000 پیر و پەککەوتە و زیاتر لە 4000 بێوەژن دەبینێتەوە. بە پێی قانونی هەموارکراوی تۆڕەکەش بڕی پارەکە لەم ساڵدا زیادی کردووە لە 105000 تا 420000 دینار بۆ هەر خێزانێک لە مانگێکدا. بەڕێوەری فەرمانگەی کار و کاروباری کۆمەڵایەتی کەرکووکیش ڕای دەگەیەنێت لە ڕۆژی 15 چوار تاک و 15 شەش بە مەبەستی شەنوکەوکردنی ئەو ناوانە هەڵمەتێک دەست پێدەکەن بۆ ئەوەی چاو بە سوودمەندانی تۆڕەکە بخشێننەوە. ئێمە حملەیەکمان هەیە، چەند ئیستمارە هەیە، ئیستماری مەسح مەیدانی پیاڵێن هەموو گەڕەکەکان ئەگرێتەوە، هەموو ماڵەکان حەتا بە ئەقزی و نەواحیەکانشەوە هەڵەسین بە پڕکردنەوەی ئەو ئیستمارەیە بۆ هەر خێزانێ، بۆی بزانین کێ مەشمولە و کێ مەشمول نیە بەوینە، و بۆ فەقیر مستەقبەل جەوانی وایانەوە کە مەشمول نەبوونە تایزە تا بتوانین زۆرترین خێزان شمل کەین بەو مەوزوعە. طبعا بۆ ئەو کارە پێویستمان بە 61 موظف بوو کە لە بەغدا ومان دانرا بوو، ئەمڕۆ مقابلەیانمان کرد و خەریکی مقابلە ئەکەین. 60یان لێ هەڵەبژێرین و تقریبا 10 احتیاط و یەدەک دانین لەگەڵیانە بۆ ئەوەی ناوەکانش لە 15 چوارەوە دەست بەکارە بن بۆم ئیشە بۆ هەموو بە هەموو گەڕەکەکان ئاگەڕین. طبعا ئەمانە ناویانش دوایەوە کەوا لە دوای دوومانکەتەوە بن، ناویان لە قاعدەی بەیانات وزارە ئەمێنێت چی وەختی هەلی کار بڕەخسێ و دەرەجەی وەظیفیمان ببێ ئەتوانین تەثبیتیان شەکەین لەسەر ملاک. ئامانجێکی دیکەی هەڵمەتەکە ناسینەوەی ئەو هاوڵاتیانەیە کە لە هاوکاری تۆڕەکە سوودمەندن کە ئاخۆ شایەنی ئەو هاوکاریەن یان نا. لەوبارەیەوە سەرۆکی لیژنەی مافی مرۆڤ لە ئەنجومەنی پارێزگای کەرکووک ئاماژەی بۆ کرد هەڵمەتەکە بەرچاویان ڕوونتر دەکات بۆ ئەوەی کەسانێک لە شوێنی ئەو کەسانە دابنێن کە بە پێی قانون دەبێت سوودمەند بن. ئەرێت بم ڕۆژ ئەم عەقدەی کە ئێستاکە کاروباکار لەسەرەکە نووسا پێکەوتنەکە ئەکرێ لەگەڵ ئەوانەی کە تەقدیمیان کردووە، ئەمە یاساکە دەرکراوە لە ساڵی پارەوە بە هەنگاوێکی باشە کە حکومەت ناوێتی بۆ ئەوەی کە کۆمەڵێکی ژمارەیەک یەکجار زۆرمان هەیە لە خێزان کە یارمەتی بیمەی بێکاری یاخو بیمەی چاودێری کۆمەڵایەتی وەرەگرێ، بەڵام سەر لە کۆمەڵە کەسی تیایە لەوانەیە بە هەر جهۆکێ گۆناوی نووسرا و شملی ناکە یاخو پێویستیشی پێی نییە، بەڵام حەقێکی کەس ئەبا ئەمە کە هەنگاوێکە بۆی پاک بکرێتەوە ئەوانەی کە پێویستیان پێی نییە دەر بکرێن، چونکە ئەمە هاوکاری و یارمەتیە. ئەوەشی کە شملی نەکرێکە کاتێککە دەرکرا کمە ژمارەتیا کۆمەڵەکمان زانی نەخسمانەیە، ئەو کاتانە جەخت لەگەڵ بەغایەکەنەوە کە تەعویزی ئەوانەمان بۆ بکە کۆمەڵە خێزانمان بۆ جێ بخاتە جێگەی ئەوانە کە زەرورن و پێویستیان بەم هاوکاری هەیە کە لەلایەن حکومەتەوە ئەدرێ بە هاوڵاتیەکانە. هەڵمەتی ڕووماڵکردن و شەنوکەوکردنی ناوی ئەو هاوڵاتیانەی لە هاوکاری تۆڕی کۆمەڵایەتی سوودمەندن تەواوی پارێزگاکە دەگرێتەوە. بۆ مەبەستاش وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی عێراق 61 پلەی وەزیفی بە گرێبەست دامەزران، لە کۆی زیاتر لە 300 هاوڵاتی کە مامەڵەیان پێشکەش کردبوو 108 کەسیان ناویان هاتەوە، لەو ڕێژەیەشدا تەنها 61 کەسیان دادەمەزرێن. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. دوای ململانێکی زۆر لەگەڵ نەخۆشیدا شەوی ڕابردوو.